بەڵەبەرزان بۆ قسەکردنی زیاتر لەسەر ساختەکارەکانی هەڵبژاردنی 12 ئایار کە لە ئێستادا هەژماری دەستی دەنگەکان تەواو بووە بۆ قسەکردنی زیاتر لەسەر ئەم بابەتە بەڕێز بەڵێن ئیسماعیل ئەندامی ژووری هەڵبژاردنی بزوتنەوەی گۆڕان لەگەڵمان دەبێت لە ستودیۆی کێنێن کاک بەڵێن سوپاس بۆ بەشداریکردنت ئەگەر پێم بڵێ لە ئێستادا کە ئەنجامەکان ئاشکراکراوە ئەوە ڕاگەیەندراوە کە ینی گۆڕانکاری بەرچاو لە کورسیەکانە نییە تەنها لە بەغداد گۆڕانکاری کورسیەکەیە قسەی ئێوە لەسەر ئەم بابەتە چییە کە پێشتر ڕاتانگەیان ساختەکاری گەورەکراوە بەڵێ دیارە ئێمە یەکەم هێزی سیاسی بووین کە مانگ دنگمان بەرزکردەوە کە پرۆسەکە پڕا لە تەزویر و ساختەکاری بەوە بەرەبەرە بەڵگەودی کۆمنتەکانمان کۆ کردەوە بەڵگەکانمان ئاراستەی دەستەی دادوەری ینی هەیە قەزایی ئینتیخابات کرد لە شاری بەغدا ئەوان بە بیانووی ئەوەی کە قانونێکی تازە بۆ عەدوفەرزی دەستی دەنگەکان دەرچووە تانە و تانەکانی ئێمەیان ڕاگرت تاوەکو پرۆسی جاکردن و ژمارەی دەنگەکان بەدەست کۆتایی پێیە بەڵام ئەوەی ئەوان ئەوەی کە لە پەرلەمانی عراقی گوزەرە ئەوە بوو کە بەپی یاساکە ئەبە لە سەداسەتی هەموو سندۆقەکان لە هەموو پارێزگاکانی عراق عەدوفەرزی دەستی بۆ بکرێ بەڵام بەداخەوە ئەوە نەکرا لەگەڵەوەی کە لە سەداسەتی سنووقەکان عەدوفەرزی بۆ نەکرا لە پرۆسەیەکی تەواو ناشەفاف و ناڕوونا هەروەک لە کاتی خۆیان ئێمە بایکۆتی پرۆسەکەمان کرد و هۆڵەکانی جاکردن و ژمارنی دەستی دەنگەکانمان بەجێهێش ڕامانگەیان کە پرۆسەکە پرۆسەیەکی ناشەفافە ئەو سنووقانەی کێندراون هیچ پێوەرێک نەبوو بۆ ئەوی بزانین لەسەر ئەساس یەکەم سنووقانە دیاریکراون بۆ عەدوفەرز هەموو ئەو بەڵگانەی کە ئێمە پێش عەدوفەرزی دەستی ینی پێش جیاکردن و ژمارنی دەنگەکان پێشکەشی هەیە قەزای انتخاباتمان کرد بوو دڵنیا بووین لەوەی کە بەڵگەکانی ئێمە ئەبێتە سەلمێنەری ڕاستی چی گەورە کە فەزاحەتێکی گەورە دزینی دەنگی هاوڵاتیان ئەوەی کە ئێستا پێیانە وترێت چەتەی ئەلکترۆنی هەموو ئەوانە ساغە بێتەوە ئەو کاتە هەم ئەنجومەنی نوێنەران هەمدە سەڵاتی قەزای لە عێراق ڕێگەیەکی ترەگرێتە بەر کاتێک ئێستا کە باس دەواکەن ژمارنەوە و جیاکردنی و دەستی دەنگەکان کە کۆتایی پیات و هیچ گۆڕانکاریەک لە سنووق و دەنگی هاوڵاتیانە ڕووی نەداوە و بە هیچ گۆڕانکاریەکەوە ینی پرۆسەکانی ئەلان کردووە کە پرۆسەکە وەکو خۆی ڕوا ئەوەی کە سەرەتای ئەلان کراوە من ئەوە بخەمە ڕوو کە ئێمە هەر لە جیاکردن و ژمارنی دەستی دەنگەکانە دوو بەڵگەی ترمان کە بەڵگەی سەلمێنەر و حاشا هەڵنەگرن دەست کەوتووە کە ئێمە ئەتوانین جارێکی تر ئەمانە لەبەردەم مەحکەمەی تەمیز لەبەردەم هەیە قەزایی انتخابات جارێک تر تەعنەکان بخێنەوە ڕوو بۆی بخێنە بەردەستی لایەنەکان بۆی بی سەلمێنن چ تەزویر و ساختەکارێکی گەورەکراوە لە هەموویان مهمتر و سەلمێنراوتر جیاوازی نێوان دوو فۆرمی دەنگدانە بۆ یەک سنووق یعنی ئێستا لە بەشێکی ئەو سنووقانەی کە لە سلێمانی بە نمونە جیاکراونەتەوە یەک سنووقی دەنگدان دوو فۆرمی ئەنجامی هەیە فۆرمێکیان شیتە ئەلکترۆنیەکەی کە ئێوارەی 25 دەرچووە دانیکیشان فۆرمی ژمارە 42 کە ژمارن و جیاکردنەوەی دەنگی دەستی لە قاعەکانی ئاشتی خراوەتە سەر یەک سنووقی دەنگدان دوو ئەنجامی هەیە ئەنجامەکان جیاوازی گەورە لە بینیانە هەیە وەکو ئەوەی کە ئێستا لە کاتی خۆشیا لە ئیعلان باسمان کرد و ئێستاش لە ڕاپۆرتەکەی بەڕێستانە جارێک تر ئیشارەتی پێدرابووە ئەوەیە لە هەموو لەو سنووقانەی کە ژمارن و جیاکردنەوەی بۆ کراوە لە بەشێکی زۆری ئەو سنووقانە ڕێژەی یەکێتی نیشتمانی کوردستان بەلبونەوە لە پارێزگای سلێمانی لە 145 بۆ 50 کەمی کردووە یعنی بەوە ئەو قسانەی ئێمە سەلمێنرا کە لەسەر ئەساسی ئەو دیکۆمنتانی کە لەسەر وێنەی کارتی دەنگدانەکە لەسەر هاردیسکێدرا بە لایەنە سیاسیەکان و ئێمە ئەو کاتە کەشفمان کرد چەند بارکۆدی دووبارەی تیایە ئەو کاتی ئەلانمان کرد کە دەنگی یەکێتی نیشتمانی کوردستان لە سلێمانی لە 145 بۆ لە 150 تەزویر و ساختەکاریە ڕێگ ئەم قسەی ئێمە لە جیاکردن و ژمارنی دەستی دەنگەکانە سەلمێنرا و وەکو خۆی قسەکەی ئێمە دەرچوو کە دەنگەکانی یەکێتی لە 150 لە سلێمانی تەزویرە بەڵێ کاک بڵێن ئەگەر ڕێمەوەلات لە هەولێر لە شاری هەولێرەوە بەڕێز کەمال هەمزا کارژێڕی ناوەندی هەڵبژاردنی کۆمەڵی ئیسلامی نمان لەگەڵە سڵاوت لەوێم کاتت باش کاک کەمال ئەگەر پێم بڵێی لە دوای دەرەنجامەکانەوە کە کۆمسیۆن ڕاگەیاندووە کە هەژماری دەستی دەنگەکان گۆڕانکاریەکی بەرچاوی تێدا ڕووی نەداوە قسەی ئێوە لەسەر هەژماری دەستی دەنگەکان چییە کە لە پێشتریش ڕاتانگەیاند بوو کە ئێوە بایکۆتی هەژمارەکەتان کرد بەوەی کە یاساکە وەک خۆی جێبەجێ نەکرات هەڵوێستی ئێستی ئێوە چییە لەو بارەیەوە ئێمە وەکو کۆمەڵی ئیسلامی ئەو ئەنجامانە ڕەت دەکەینەوە چونکە هەمان ئەو سەرنج و تێبینیانە هەمان ئەو سکاڵانەی هەمان بوو هەمان ئەو تانانی تۆمارمان کرد بوو هەموو شتەکان وەکو خۆیەتی شتێکی ئۆتۆ گۆڕانکاری بەسەردانەوە نەهاتووە
نکورسەکان گۆڕانکاریان بەسەر داهاتووە، نە دەنگە دزراوەکان جێدراونەتەوە، نەکورسە دزراوەکانمان جێدراونەتەوە، لەبەر ئەوە هەڵوێستەکانمان وەکو خۆیەتی. بەڵام بۆ ئەوەی هەڵوێستی فەرمی و یەکگرتووی لایەنەکان بەیەکەوە ڕابگەیەندرێ، ئەوە پێم باشە چاوەڕێی کۆبنەوەی سبەینەی لوتکەی ئەو چوار لایەنە سیاسە بکەین، ئەو شەش لایەنە سیاسی بکەین کە لە سلێمانی بڕیارە ئەنجام بدرێ، لەوێ یەکێک لە تەوەرە سەرەکیەکانی ئەو بابەتە دەبی لەوێ هەڵوێستێکی ڕسمی ڕادەگەیەندرێ. بەڵێ کاکەمال، ئێستا هەڵبژاردنێکی دیکەمان لە پێشە کە هەڵبژاردنی پەرلەمانی کوردستانە. ئێوەکو ئەو لایەنە ناڕازیانە قسەچان چییە بۆ دەنگدەرانتان کە لە ئێستادا ئەنجامەکان بەو شێوەیە کە بەدڵی ئێوە و دەنگدەرەکانی ئێوە نییە؟ قسەی ئێوە بۆ ئەو دەنگدەرانەتان چییە کە هەڵبژاردنێکی زۆر نزیکمان لە پێشە؟ یەکێک لە ڕێگا سەرەکیەکانی کە خەڵکی بەتەواوی توشی نائومێدی کرد، بە زۆرێک هەندێک جار هەندێک لە لایەنەکانیش توشی زۆرێک لە نائومێدی و ڕەشبینی بووین لە دەرەنجامی هەڵبژاردن، ئەویش ئەنجامی ئەلکترۆنی دەنگەکان بوو، واتە بە جیهازی سیکۆس و پیکۆس کە جیهازی تەسریعی نەتایج بوو بەکارهێنرا. خۆشبەختانە ئەو جارەی ئەو شەش لایەنە بەیەکەوە داواکاریەکمان ئاراستەی کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردن و ڕاپرسی هەرێم کرد کە ئەو جیاکردنەوەی دەستی دەنگەکان پێڕۆ بکرێت لە جیاتی جیاکردنەوە ژمارنی ئەلکترۆنی. بەڵام لێرەوە دەبی ئەوە بە دەنگدەرانی خۆمان بڵێین و دووبارەشی کەینەوە. هیچ کاتێک نابی چاوەڕی ئەوە بکەین کە هەڵبژاردنێکی شەفاف نەزی بێگرێوگۆڵ ببێتە زوید و ساختەکاری بڕێوە دەچی، چونکە بەداخەوە ئەوانەی کە لایەنی دەسەڵاتدارن و جونگەکانی دەسەڵاتیان لەبەردەستە لە هەرێمی کوردستان زۆر چاک دەزانن ئەوە پێگەی ڕاستەقینی خۆیان نییە، ئەوان خۆیان سەپاندۆ بەسەر خەڵک، دەستان بەسەر دارایی خەڵک داگرتووە، دەستان بەسەر بڕیاری سیاسی داگرتووە، دەستان بەسەر دەستگای یاسایی و تەشریعیەکان داگرتووە. لەبەر ئەوە دەسەڵاتی قەزایش بە هەمان شێوە. لەبەر ئەوە چاوەڕی ئەوە نەکەین ئەوان هێندە بە ئاسانی تەسلیم بن بڵین کاکە بە هەڵبژاردنێکی نەزیه و شەفاف بڕێوە بچی دوور لە ساختەکاری. بەڵام لەگەڵ ئەوەش بە دەنگدەرانی خۆمان دەڵێین، ڕوویان تێدەکەین، دەڵێین ئێمە و ئێوە لایەنە سیاسەکان و دەنگدەران هاوڵاتیانی هەرێمی کوردستان هەردووکمان بەیەکەوە، هەردوو لامان بەیەکەوە، پێویستە هەموو توانەکانی خۆمان بخەینە گەر بۆ ڕووبەڕووبوونەوەی ساختەکاری، بۆ ڕووبەڕووبوونەوەی گەندەڵکاری، بۆ ئەوەی کە دەرەنجام سەرنجامی ئەو هەرێمە بە ئاقارێکی خراپ نەڕوە لەو واقعتاڵی ئێستا تێدایان بەرەوە باشتر بچین، ڕێچکەی ژیان بگەڕینەوە سەر ڕێچکەی ئاسایی خۆی هەرێم بە مؤسساتی یاسایی، مؤسساتێک کە شەرعیەتی قانونی و جەماوەریان هەبی بەڕێوە بچن. بەداخەوە ئەوانەی کە هەن بخۆمان دەزانین نەقسیان هەیە لەم ڕوانەوە. لەبەر ئەوە هانی خەڵک دەدەین زۆرترین ڕێژەیان بەشداری هەڵبژاردنەکان بکەن بۆ ئەوەی ئێمەش بتوانین پارێزەری دەنگەکانیان بین، بۆ ئەوەی بتوانین نوێنەرانێکی باش بنێرینە پەرلەمان، نوێنەرایەتیێکی باشیان بکەن، هەروەکو لە ڕابردوو نوێنەرەکانی ئێمە خۆشبەختانە لە پەرلەمان، لە حکوومەت، سەرڕاستانە لە خزمەت خەڵکدا بوون، سەرڕاستانە هەڵوێستەکانی لە خزمەتی بەرژەوەندیەکانی خەڵکدا بووە، خۆیان بەو تا ئەو پەڕی بەدوور گرتووە لە بەرژەوەندی تایبەتی کەسی حزبی و تێوە نەگلاون لە گەندەڵکاری. بەڵێ کاکەمال، ئەو هێزانی کە لە سەرەتایەوە ڕاتانگەیان ژمارەیەک هێز ساختەکاریان بۆ کراوە و ساختەکاریان کردووە، بەڵام لە ئێستادا ئەوان ئەو قسانە ڕوبەڕووی ئێواکەنەوە کە قسەکانی ئێوە دروست نەبووە و ئەنجامەکان بە وتەی ئەوان ئەوەی سەلماندووە کە ساختەکاری نەکراوە. قسە ئێوە لەمبارەیەوە چییە؟ ئێمە کە لایەنەکان لە سلێمانی و لە هەولێریش بایکۆتی پرۆسەی هەڵبژاردنمان کردووە، ئەوە لە دهۆکی هەرکردمان لە کەرکووکی هەر قسەی جددیمان لەسەری هەبوو. هەمواری سێمی یاسای هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەرانی عێراق بە ڕاشکاوی دەڵێ پێویستە هەموو سندوقەکانی دەنگدان لە هەموو محەطەکانی دەنگدان لە هەموو بنکەکانی دەنگدان لەسەر تاسەری عێراق هەمووی ژمارنەوەی دەستی بۆ بکرێتەوە. بەڵام ئەوەی کۆمیسیۆن کردی، ئەگەر ئەویشی کردبی، بڕیاری داد نزیکەی ڕێژەی سەتاسەی سەرتاسەری سندوقەکانی دەنگدانی عێراق دووبارە بکاتەوە. یعنی ئەگەر ئەو سندوقانە هەمویان سەتاسەتی دەنگەکانیان ساختە بوونایە لە 329 دەنگ نۆ کورسی، لە 329 کورسی نۆ کورسی گۆڕانکاری ئەگەری هەبوو بەسەردابێ. بەڵام تەماشا دەکەین تەنها لە 329 کەس کە بە ناوی پەرلەمانتار نابیان دەرچووە، تەنها یەک کورسی فراکسیۆنێک لە بەغدا لە دەستی داوە لە بەرژەوەندی فراکسیۆنێکی دیکە و 11 کەس کە یەکێکیان لەو لایەنەیە، دە کەسی دیکەش لە ناو هەمان لایەنەکانی خۆیان کورسیەکانیان لە دەستداوە، بەڵام لە هەمان لایەنەکانی خۆیان کورسیان لەبۆ دراوەتەوە، هەمان کاندیدی هەمان ئەو کوتلانەی کورسەکانیان لەدەستداوە. یعنی کەواتە کوتلەکە کورسەکەی لەدەست نەداوە، تەنها کاندیدی ئەلفی گۆڕاوە بە کاندیدی با. دووەم
هر او یاسای همواری پرلمانی عراق همواری یاساسیم باسی مطابقه پنجمور دکا پنجمور پیویست همو ادنگ درانی دن جانداوا پنجموری دست امور بجیره تا چندیان دوزار سیزار بساخته دن جانداوا چندیان دن دری شایستن بوین بلام طبعا محکمه اتحادش اوی تصدق کرد بلام کمیسیون سوژر باری بله بله زور سپاس بو برئیس کمال همزه سپاس بو زنیرکان زور سپاس بو که لستودی هولیری کنن و لگال من بوی بله برزن دگر ما استودیو سلیمانی که اگران دوباره سلاوت لبی امیو لو بپرسم که لأساده او هزانی که ایو سرطه دانود سخت کاریان کردو ایسا اوان الان ایما هستاوینه تو انجام کن اوان را گیان دو بوتی اوان که خلق ایوی سزاده و قصی ایو لنباری و چیه والله که جوان را بنامه یک شد بلم یعنی ایسا لبر پرستی جانی و کاندیدانی خواهن نبوایا یعنی نامه و دیکومندی کاندیدگانی خویان من بلاو کردو که خویان لپیوندیکانیان لگل اما چون باسی او تزویرات و سخت کاریان نکن که لناو خویان لکاندیدگانی خویان کراوا و اوی که چند جارک بیستو مانا لیر و لیوی باسی واکن که گوایا اما املاینانه تومت من بو حل بستون که باسی تزویر و سخت کاری من کروا گوایا سکالا من لسره کن من تمنا کم اوان او جور اتب کن هرچند من حق براسی دیوی که هی دیوی که باش اوی که هیزه بوبیا بچتا بسر دنجی خلق و هیزه بوبیا بچتا بسر قوتی خلق و هیزه بوبیا بچتا بسر سامان و جیانی سروشتی خلچی کردستان و تا اندازه کرامت شکندن کرامتی حولاتی کانی خویش کن بیه سال روی به باسی دادگا که من تمنا کم پچین دادگا رو بر روی بوسین و بوسلمانی دن که حکوتم بلگه کن بلگه حاش حال نگرن لسی دادگا که که بله لچ داد که به گمان اوی که استال عراق او گذره همو ما نزانین ده صلاتی دادوری لعراق بتای بد لهری می کردستان بداخه و ده صلاتی یعنی ده صلاتی که سر بخونین یک چگلو پرنسیپانی که لسر تای دروز بونی و بزرگنوی گورانکاری لسر کرد و سر بخوبونی دادگاکانی کردستانا سر وربونی یا سای کتا یا سای اینی بلا میم سر باری وش آمادین پچین دادگا لبروی بلگکان من هنده دقیق رونن وی روبرو بوسین و بخلچی کردستان هچن لتلویزیون زون ولا دزګا علامه کان شرح مان کړو یا سال لا هیڅ تا چې شي حوالات له هیڅ لا هیڅ حوالات یې له کردستان نه ما وک ګماني هبې له تصویر کرا او یا تصویر نه کرا او هم یې اندان بو واقعا نه ک تصویر او ساخته کاری چې ګوره کرا او لبره امام وک بزوت نو ګوران انجا مکان هلب جاردن لره رته کینوه پرلمانی عراقی سل دعوا کان ما نبین و بردم محکمه و بردم هی قضایی انتخابات و پیش من و نو نرایتی تزویر حکومتی تزویر دروز که اما انجمنی نرایتی که دست بکار به انجمنی که ناشرعیه لبروی بپی لدروی یاسا کار پیک را و کانو لدروی یاسا درچو کانی ناو انجمنی نرایتی عراق و جاری تر حلب جر را و تو لگل یا كأنجمني كي نراني ناشرعي تبو بيجمان حكومتي كي ناشرعي حكومتي كي تزوير العراق هلا بجرة كأما وكا كهاولاتياني هم عراق هم هريمي كردستان کات بردم گمانو یان به امید بون لوی که جاری که تر تو با پروسه هلب جاردنو باسی پروسه گورانکاری قناکانی گورانکاری باب که که مراسی اما خطریاتشی گوره که استا لسر هولاتیان عراق و لسر حریمی کردستان هی که اما با برنامه بودار رایی با پلانی که توک موان لخلق کر که بلین سنوغه کانی دنگدان هیچ اهمیتی که نما و با گورانکاری اما هولا دین لارککانی دا هاتو مانا و با جرانویم دنگانش تا او روژه که هر رگه که یاسایی و مدنی ما به اگرین بر با جرانوی دنگان من بای فشل به پلانی او دا صلاح دارانه بینین که انوی پروسی دیموکراتی لعراق و لناو چکه پکن بله زور سپاس با برس بلین اسماعیل اندامی جوری حلو جارنکانی بزوت نوی گوران سپاس با زنی رکانی